حکوومەتی هەرێم باجێکی نوێ لەسەر ئەو کۆمپانیایانە دادەنێت کە پرۆژە دروست دەکەن و هەر کاتێکیش کۆمپانیاکە دادەمەزرێت حکوومەت لە ڕێگەی دەستەی ژینگەوە بڕێک پارەیان لێوەردەگرێت کە لە $1000 کەمتر نەبێت. بەشێک لە ژینگە دۆستانیش دەڵێن هەر پارێک بە ناوی ژینگەوە وەربگیرێت ناخرێتە خزمەتی پاراستنی ژینگەوە، چونکە ئەزمموی هاتوچۆ و پاڵاوگەکان و سزاکانی سەرپێچیان هەیە کە ناگەڕێتەوە بۆ خزمەتی گشتی. حکوومەتی یاریمی کوردستان لە نوێترین هەنگاویدا کە بڕیارە لەم مانگەوە بکەوێتە بواری جێبەجێکردنەوە باجێکی نوێ لە سەرە و کۆمپانیانەدا دەنێ کە پرۆژە دروست دەکەن. باجەکە با جۆرێکە کاتێک کۆمپانیایەک دادەمەزرێت لیژنەیەک لە دەستەی پاراستنی و چاکردنی ژینگە سەردانی دەکەن، راپۆرتێک ئامادە دەکەن لە ڕووی ژینگەییەوە و بڕێک پارە وەردەگیرێت لە بەرامبەر ئەو راپۆرتە کە لە $1000 زیاترە. داهاتی راپۆرتەکە لە بۆ ژینگە پارەکە زۆرە، بەڵام لە بۆ ژینگە ناوی بەتەنها دەگەڕێتەوە گەنجینە 165 لە بۆ خەزێنەی وڵاتە کوردستانە. بەپێی ئەو پرۆژەیە بۆ وەرگرتنی باجەکە ئامادەکراوە ئەو پارەی وەردەگیرێت لە 165 بۆ خەزێنەی حکوومەت و لە 135 بۆ فەرمانگەی ژینگە دەبێت، بەڵام دەستەی ژینگە ترسی هەیە هاوشێوەی باجەکانی دیکە ئەو بڕەپارەیەشی بۆ نەگەڕێتەوە کە ئێستا باجی هاتوچۆ و کۆمپانیا و پاڵاوگەکان و سزاکانی سەرپێچی ژینگەیی هیچی ناخرێتە خزمەتی ژینگە و ناچێتە سندوقی ژینگەییەوە. تۆ لای کێ؟ لای دەسەڵاتێکی حزب ئەسڵان چی لای دەسەڵاتی شەخص؟ ژینگە دۆستانی ژەوە دەخەنە ڕوو کە پارەکانی سندوقی ژینگە تەنها وەک ژمارەیەک هەن و حکوومەت وەک چۆن دەستی بۆ پارەی سندوقی خانەنشینی بردووە دەستی بۆ پارەی سندوقی ژینگەش بردووە، هەر بۆیە هەر پارەیەک بە ناوی ژینگەوە وەربگیرێت ناچێتە خزمەتی پاراستنی ژینگە. ئەسەر حسابی ژینگە ئابووری وڵاتە بژێنێتەوە، ژینگە تێکەدات ئەی شێوێنێت هەموو جۆرە دەستلێشەیەک کاتە سەری وەم حکوومەتەی کاتێکە ژینگە تێکەدەوە ئەی شێوێنێت ئایا چاوەڕێەوەی لێکرێکە ئەو باجانی بە ناوی ژینگە وەریەکرێت بیخاتەوە خزمەتی ژینگە بەدڵنیایەوە نەخێن. باپی داتاکانی حکوومەت خۆی لە 480 ڕێگەەوە باج و ڕسومات وەردەگیرێت و بەم باجە نوێیەوە بوو بە 419 ڕێگا. بە جۆرێک لە ساڵی ڕابردوو داهاتی باج لە هەرێم 769 ملیار دینار بووە، لەو بڕا تەنیا 182 ملیاریان داهاتی گەورە کۆمپانیەکان بووە کە دەکاتە ڕێژەی لە 123 داهاتی باج. هێرش قادرێن ئارتی هەولێر.